نرخی ئارد لە هەرێمی کوردستان بەرزبوونەوەی بەرچاوی بەخۆوە بینیوە کە بۆ هەر 50 کیلۆیەک ئارد نزیکەی 9000 هاتووەتە سەر. لەگەڵ گرانبوونی ئارد نرخی ستۆمەنی و زیادکردنی باجیش ئەرکی خاوەندانەوە خانەکانی ئێشگار قورس کردووە. خاوەندانەوە خانەکان دەڵێن بەو شێوەیە بێت دەبێت نانەوە خانەکان دابخەین. بەڕاستی یعنی ئێستا ئارد گرانە، غاز گرانە. کاتی خۆی حکوومەت نەفتی دەداین، ئێستا نەفتەکەشی لەمە بڕی، یعنی ئەمە بە هەموو شێوەیەکی زەرەرمانە. خاستە ئێستا ئەو ئیشەی من ئەو ڕۆلێکم دایتەوە کە 5000 نانی دەکەم 20000شم ڕۆژە زەرەرە، بەس بە تەمای ڕۆژانەکەی دەژیم. وەرە ئەوەندەیە دەنا، یعنی فەردی ئاردی بە 23000، ئێستا گەیشتە 40000 دینار. هەفتەک پێش ئێستا ئارد بە 33000 ناری بوو، ئێستا کە فەردی بوویتە 40000 نار 38000 نار لۆمان دەرناینی. ئەگەر حکوومەت لە خۆی بە زووترین کات بابێتە سەخەت چارەسەر چە وەزعەکەی بکە. غازش گران بووە، غازش بوویتە 9000 دینار، پێشتر غاز بە 6000 ناری بوو، ئێستا بوویتە 8500 9000 نار. بەڕێبەری گشتی بازرگانی لە وەزارەتی بازرگانی و پیشەسازی هەرێمی کوردستان هۆکاری گرانبوونی نرخی ئارد بۆ گرانبوونی نرخی گەنم لە بۆرسەی جیهانی دەگەڕێنێتەوە لەگەڵ ڕێخستنەوەی باج لەسەر کارەبا و ستەمەنی. ئەو دەڵێت ئێمە لەگەڵ ئەوە نین نەنان گران بێت نەکێشی کەم بکرێتەوە. لە چەند ڕۆژی داهاتوشدا ئاردی سفر بۆ نانەوە خانەکان لە هەرێم بەرهەم دەهێنرێت و ئەوەش کێشەی گرانی ئارد چارە سەر دەکات. هۆکاری یەکەم بۆ دەگەڕێتەوە گەنم لە بۆرسی جیهانی گران بووە، نەک تەنها لە هەرێمی کوردستان، لە عالەمە بڕێکی زۆر لە پارەی چۆتە سەر دیارەکە و پارەی چۆتە سەری بۆ تا دەگاتە لای ئێمەش بە دڵنیاییەوە بڕێکی کە چێتە سەری بۆیە. ئێستا نرخی ئارد لە بازاڕەکانی هەرێمی کوردستانە ڕوو لە بەرزبوونەوە بووە. خاڵێکی کە بهۆی ڕێخستنەوەی باجەوە دیارە ڕابردوودا ئەگەر کەم کورتێک لە وەرگرتنی باجەکانە هەبوو بێ لەسەر مەسائلی کارەبا و مەسائلی غاز و ئەوانە ئێستا ڕێکخراوەتەوە. ئێمە وەکو وەزارەتی بازرگانی لەگەڵ کەمکردنەوەی کێش و ژمارە نین هینان و فڕنەکان. بۆ چارەسەرکردنی کێشەی گرانبوونی نان چەند پێشنیارێک خراوەتە ڕوو، لەوانە کارەبا و ستەمەنی بە نرخی پاڵپشتی کراو بدرێت بە نانەوەخانەکان. ڕێگا نەدرێت چیتر ئاردی هەرێمی کوردستان هەناردەی دەرەوە بکرێت. سیرۆحسێن، کورسا نیوز، هەولێر.